لە چەند ڕۆژی داهاتوودا سەرۆکوەزیرانی عێراق لێژنەیەک بۆ گرتنەبەری ڕێوشوێنەکان لە بەرامبەر چۆنێتی خەرجکردنی بودجەی کەرکووک و گفتوگۆکردن لەگەڵ لایەنەکان بۆ کۆبنەوەی ئەنجومەنی پارێزگای کەرکووک ڕەوانەی ئەو شارە دەکات. ئەمەش دوای ڕەتکردنەوەی 21 ئیمزاکەی ئەندامانی ئەنجومەن بۆ خەرجکردنی بودجەکە. عادل عەبدولمەهدی سەرۆکی ئەنجومەنی وەزیران وتوێتی ئێمە لێژنەیەکی وەزاری کە وەزارەتی پلاندانان، وەزارەتی ئێعمار و ئیسکان، وەزارەتی تەختیت و لەگەڵ هەندێک دەستگای تر وتی ئەمانە دێن بۆ کەرکووکانی وەکو خۆم خوێندمێتەوە. کارەکان ئەوە دەبێت کە بزانن چۆن هەردوو دەسەڵاتی بڵین چاودێری تەشریعی کە مەجلیسە لەگەڵ جێبەجێکار کە محافظەیە تەفعیل بکەن، کارە بکەن بۆی کە ئەو میزانەیە کە سادەقە دەکرێەوە دەچێتە بواری جێبەجێکردنەوە ڕێوشوێنی خۆی بگرێتە بەر، یعنی هەم بۆ ئەوەی کەەوە بزانن ڕێوشوێنەکانی بڵێن سرفکردنی میزانێکەکە چۆن چێنێ بە ژێرە و مشروعی کراوە، هەمیش تا چەند مەجلیس دەتوانێت ڕقابەی بکە و کە دەبینن مەجلیس ناتوانێت بکەبێتەوە بە تاکی دەمەدەچێتە جەنبێکی سیاسیەوە. ئەو وەختە پێویست بواکات کە لەگەڵ هەموو لایەنەکان قسە بکەن بۆی ئەنجومەن کارابێت. عەرەبەکان بە پشتگیری و پاڵپشتی ڕاکانجبووری هەوڵی زۆریاندا بۆ تێپەڕاندنی بودجەکە و خەرجکردنی بەو شێوەی کە خۆیان دەیانەوێت، بەڵام سەرنجام هەوڵەکەیان شکستی هێنا. ئەوان پێیان وایە بابەتی بودجە بە سیاسی کراوە. هذا الموضوع تحول إلى موضوع شخصي وموضوع سياسي. أم بابا تابوت بابا تشي كسي وسياسي بداخا وكدالهم أنجماني بارزغاني تواني ولا برياري خرج كني بوجه كاكو سر كوتوبت چونك أنجماني وزيران داوا كاري أنجماني بارزغارات كردو توا إما استلان أوراستي أمصال نوتا استنمان تواني وهيس بروجيك جيبا جيبكين بوجه أمصال زورا بالام العراق تناد بوجهش تيكالي برسي سياسي داكريت في منتصف هذا السنة ولحد الآن أي مشروع بودجەی ئەم ساڵی کەرکووک 430 ملیارد دینارە و بە پێی خشتەی ئەو پرۆژانەش بێت کە دانراوە. بودجەکە لە خزمەتی ناوچە عەرەبی و تورکمانەکاندایە و ناوچە کوردیەکان بێبەش کراون. لە ئەگەری بە هەندوەرگرتنی ئەو 129 تێبینەی کاندامانی کورد لە ئەنجومەنی پارێزگا هەیان بووە، گۆڕانکاری لە چۆنیەتی خەرجکردنی بودجەکە دەکرێت. هێمن دەلۆ، کوردستان 24، کەرکووک.